لە تەوەر یەکەمماندا باس لە پاراستنی سیستمی تانکی گازی LPG ئەکەین و کە زانین زۆرمان لەوانەیە سیستمی گازیمان لە ماڵەوە بێ، بە تایبەتی لە زستاندا بۆ گەرمکەرەوە بەکاری ئەهێنین، بەڵام پێویستە لە هاویندا بزانین چۆن ئەو تانکیەی کە لە سەربان هەیە لەبەرەی کە پلەکانی گەرما بەرز ئەبێتەوانێ چۆن بیپارێزین، بەداخەوە ساڵانی ڕابردوو لێرەو لەوێ بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرماوە چەندین ڕووداومان بینیوە، ڕووداوی نەخوازراومان بینیوە، ڕووداوی ئاگرکەوتنەوە کە هۆکارەکەی سیستمی تانکی گازی LPG بووە کە لە سەربانەکاندا هەبووە. کەواتە ئەمڕۆ ئەمانەوێت لەسەر تەوەرەکەمان زانیاری زیاتر وەربگرین لەسەر شێوازی زانستی پاراستنی تانکی گازی LPG با میوانداری زۆر بەڕێز کاک کاروان نامیق وەکو ئەندازیاری ڕاوێژکاری میکانیک بە خۆشحاڵی و ئێستا لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە. کاک کاروان فەرموو. سڵاوتان لێ. سڵاو لێ بێ، بەخێر بێی. فەرموو. سپاس چاوکەم. زۆر سپاس. فەرموو. چاوکەم. بەخێر بێیت. زۆر سپاس چاوکەم. بەخێر بێیت. خۆش بێ. دووبارە بەخێر بێیت. زۆر سپاس سەلامەت بی چاوکەم. سپاس. لەوانەیە هەموومان کەم تا زۆر زانیاریمان هەبێت لەسەر پاراستنی سیستمی تانکی گازی LPG. با سەرەتا لە سیستمی گازی LPG ەوە دەست پێ بکەین کە زۆربەمان لە ماڵەکاندا لە ئێستادا بەکار ئەهێندرێت. زۆر سپاس بەینتان باش. سپاس. سیستمی غاز عادەتەن ئێمە بۆ ماڵان بۆ بیناکان بۆ مەتاعم ئەوانە لە دوو بەش پێک دێت بۆ ماڵان ئەگەر باسی کەین بزەبت تەرکیزمان لەسەرەوە بێ بەشی ناوەوە و بەشی دەرەوە بەشی دەرەوەکە پێجێ لە تەنکی و سیستمی piping و یانی بۆری و accessory ەکانی قفڵ و مەجموعەی detector و regulator و ئەمانە کە بە هەموویان ئەبنە شەبەکەیەکی بەیەکەوە بەسراو ڕەبتە بێ بە ماڵەکەوە کە ڕەبتە بێتەوە بە boiler یان بڵێین package ەوە بۆ سیستمی گەرمی لە زستانە و بە هەمان شێوە خەتێکی کەشمان هەیە ئەچێتە سەر بەشی چێشتخانە یان مەتبەخ بۆ بابەتی چێژ لێنان. ئەمە یانی وەکو فکری عامی سیستمەکە لە وڵاتی ئێمەیە. یانی وا هاتووە ئێستا سیستمی سێنترەڵمان نییە لە هەموو وڵاتێکا لە عالەما، زۆربەی وڵاتانی کە اعتمادیان لەسەر سیستمی LPG سیستمی سێنترەڵیان هەیە لە شوێنێک لە دەرەوەی ئەو مەنتیقەیە، گەڕەکە، شارە، چەند zone ێک، چەند station ێک هەیە کە جیهەتێکی موختەس، خەڵکی شارەزا ئیدارەی ئەو تەنکی و مزەخات و سیستمە ئەکەن و غاز ئەنێرێ بۆ ماڵەکە، ماڵەکە وەرگرە تەنها بڵین gas meter ێکی هەیە کە پارە ئەیا یان پڕی ئەکاتەوە و غاز بەکارێنێ، ئەو حەقی بەسەر ئەو تەفاسیل و وردەکاری و خزمەتە نییە کە ئەکرێت لە تەرەفیکی بڵین موختەسەوە کە حکوومەت دیاریەکە. لای ئێمە ئەبێ خۆت بیکەی، ئەبێ تەنکی بکڕی و ئەو تەنکیە ئەم سیستمانە هەموو بهێنی و piping و شتەکان خۆت، یعنی بڕۆیت. لەو پێش ئەو مشکلێمان هەبوو، هەر کەسێک بناسیایە یان هەر تەرەفێک هەبوایە وەستا بوایە یا خەڵکی لاوەکیش بوایە ئەم ئیشەیە کرد و بوو بە سەبەبی چەند مشکلەیەک لە ساڵانی ڕابردووە و یعنی بەداخەوە چەندین کەس زەرەرمەند بوون لەم مەوزوعە. سە خۆشبەختانە ئەمە گۆڕاوە، حکوومەت هاتووتە ناو مەوزوعەوە، شەریکەیەک هەیە، ئەو شەریکەیە چێکی هەموو ئەو مەوادانە ئەکاتەوە پێش ئەوەی کە تۆ لە بیناکەتا بیبەستی، ئەبێ ئەوان ڕێی پێ بەن، فەحسی بکەن، approve ئەکرێ، بڵێین قبوڵ ئەکرێ، ئینجا ئەو مەوادانە بەکارێت و دای ئەنیت و هەم دیسانەوە ساڵانەش چێکردنەوەی خۆیان هەیە. زۆر باشە کاک کاروان، زۆر جار ئەڵێن ئەم شێوازی سیستەمە بۆ دانانی غاز لە نێو ماڵەکانە، بەداخەوە وەکو خۆشە ئاماژەو پێ هەتا ڕووداوێک نەبوو زۆر کەس بیری نەبوو کە checking بکات، زۆر کەس بیری نەبوو کە بۆ نمونە لە ڕێگەی کۆمپانیایەکەوە یاخود لە ڕێگەی ئەندازیاری تایبەتەوە و کەسانی شارەزان بێنێتە ماڵەکەی بزانێ ئایا ئەم سیستەمە چ کێشەیەکی هەیە، چ موشکیلەیەکی هەیە، یاخود ئایا ئەو بۆریانەی دانراوە لەم ماڵەیا چ quality ێکی هەیە و ئایا تا چەند دڵتان بینم، چونکە من ماڵ و خێزانم خستووەتە بەردەم ئەم سیستەمە، ڕاستە چەنە سوودم پێگەیەنێ و مەترسی لەسەر ژیانم دروست دەکات. تا چەند گرنگە ئێستا بۆ نموونە هەر خێزانێک پلانی ئەوەی هەبێ کەم سیستەمە لە ماڵەوە دانێ، پێش ئەوە هۆشیاری تەواو وەرگرێ لەسەر سیستەمەکە و ئایا لە لەسەر چ سەرچاوەیەکی باوەڕپێکراوە ئەم سیستەمەی بۆ دانرێ و کێ بۆی دائەنێ، یانی بیر لەوە نەکەینەوە وەڵا ئەم وەستایە بۆ دوو سێ ماڵی کەی داناوە، یانی تۆزێ واقیعتر قسە کەین با هەر تەکلیف لەم کەین بۆمان دانێ وەک لەوەی کۆمپانیایەک بانگ کەین پارەیەکی زۆرمان لێ بسەنێ، ئەو پارە زۆرەی ئەو من بۆ هیچ شتێک نایڵێم، بەڵام تۆ کەسێک بانگ کە کە لەم شتەیا شارەزایی هەبێ. لەم شتەیا quality ەکەی و پێ بڵێ لەم شتەیا چکە پەیوەستە بە ژیانی تۆوە. تا چەند کار لەسەر ئەم بابەتە کراوە؟ تا چەند هۆشیاریەکان بڵاو کراوەتەوە؟ وەڵاهی لە ڕاستیا لە دوای ئەو حادیسەیەوە بیزەبت ئەوەی لە سلێمانیش و ئەوی دهۆکیش لە قسم داخلەکە ڕوویا بەڕاستی خەڵک لە دوای ئەوە کە ئەوەی ئێمە ئەمان بینی ڕۆژانە یانی و ئیعلامیش بیزەبت زۆر زۆر تەسیری هەبوو لەسەر هۆشیارکردنەوەی خەڵک لەو پێش باوەڕەکەی ئەو بۆریی کە لەو سیستمە مەتڵوب و داواکراوە بە پێی هەموو ستاندەرێ لە عالەما کە بۆریی ئاسنە یانی کاڵین ئاسن سمکێکی هەیە پێ پێ پێوترێ بۆری black steel ی schedule چلی seamless یانی هەر ناوە ئینگلیزیەکەی کە یەنی ئەیکەی بە کوردی یەک دنیا مواسەفاتە باوەڕکە بۆری پلاستیکیان لە لەم سیستمە بۆ ماڵان دانابوو ئیشیشی کردووە تەبعەن ئیشەکا. بەڵام خوانەخواستە کە حادیسەی لێوە کەوتەوە ئەو کاتە هەستەکەی چ موشکیلێکی ناوتەوە ئێستا لەم لەم کاتێک ئێستا قسەی تیاکەین ئەتوانم بڵێم لە فەرقی پێش حادیسەکە هەتا ئەم دەقەی ئێستا لەوانەیە بڵێم لە سا 70 خەڵک هۆشیاری وەرگرتبێ خەڵک زۆر ینی حەزەری کردووە چونکە بەڕاستی مجازەفە ناکرێ بە حیاتەوە ینی تۆ تەنیا شوێن هەیە کە ڕووی تێ بکەیت و بۆ ئەمان بێت و ئیسراحەتی تا بکەی ماڵە ماڵ ناکرێ یانی تۆ تێنتیکی مۆقوت بێ هەر کاتێک بەڕاستی تێنتی بەڕاستی تێنتی ینی ینی مەوزوعەکە و خەڵک ئێستا زیاتر چاوکراوە بووە و حکوومەتیش ینی بڵین تەرەفی بەرگری شارستانی بزەبت لە سلێمانی ئەوەی من لە سلێمانی ئاگادارم چونکە شارەکانی کە ڕاستەکەی دوور و نزیک ئاگام لێ نییە زۆر تەسیریان هەبووە بەڕاستی ینی جێگەی دەستخۆشیە ئەگەر چاوپۆشی ناکەن لەو مەجالە ئێستا. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئێستا پلەکانی گەرما وردە وردە بەرەو بەرزبوونەوە ئەچێت و ئەبینین ئەو تەنکی گازانە لە سەربانەکان داندراون تا چەند بە شێوازە دروستەکەی لە سەربانەکان دانراون بێ ئەوەی هەندێ جار ئەبینی هیچ cover ێکی هەبێت لەوەی کە بتوانێت ئەو گەرمایە بپارێزێت و بۆی ڕووداو ڕوونەدات کەواتە ئەمانەی کە ئێستا لە هەرێمی کوردستانا هەیە کە داندراون تا چەند شێوازە دروستەکەیەتی؟ ئەوە دوو لایەنەیە. کۆمەڵێ خەڵک هەیە بە ڕێگە بە قانونێکە ڕێگە ئوسوڵێکە دایناوە کەپریکی بۆ کردووە کەپرەکە بەلانی کەمەوە مەتر و نیوە دوو مەتر بەرزتر بێت لە بەشی سەرەوەی تەنکیەکە لەبەرئەوەی valve ێکی هەیە بڵین بۆ تەنفیسە safety valve ە ئەبێ ئەوە لە دەرەوەی سەقفی تەنکیەکەش بێ لەر حاڵەتێکا کە زەخت زۆرە بێ خۆی تەفریق کات و دوور بێ لە مەوزوعی تەقینەوە ئەوانە و ئەو کەپرەش مەجموعەی مواسەفاتی ئەبێ درگاکەی وابێت بۆ دەرەوە بکرێتەوە ئەو کەسەی ئاسان هاتوچۆ بکرێ و مشەبەک بێ داخراو نەبێ بۆی ئەگەر لێچوونێکیش هەبوو بڕواتە دەرەوەی دەرەوەی بچێتە ناو هەواوە نەمێنێتەوە حەسر بێت چونکە تەنیا موشکیلەی تەنکی لە سەربانە ئەو هەتاوە زۆرە و ئەگەر مەشاکلیشی هەبێ ینی گەرماکە زۆر ینی مساعدە بێ بۆی کە زەرەر بە. و هیواداریشم ئەوانەی کە بیریان لە مەوزوعی cover کردن یا کەپر کردن بۆ دانان نەکردوێتەوە تەسەورەکەم شتێکی زۆر مکلیفیش نەبێ و safe یشە ینی بەڕاستی یەکێکە لەو نقطانەی ئەگەر وجودی هەبێ شتێکی باشەکە و دابنرێ. باشە کاک کاروان با باسێکی جۆری تەنکیەکان بکەین ئێستا چەندین جۆری تەنکیمان هەیە بۆ نمونە ئەڵێ مەیان بە نمونە ئیتاڵیە ئەمەیان لە وڵاتێکی ترەوە هاتووە ئەمەیان quality ەکەی وایە تایبەتمەندی تەنکیەکانمان پێ بڵێ ئەبێ چی بێت ئەبێ چۆن دروست کرابێت وە ئەبێ هاوڵاتی لە چی دڵنیا بێت ئایا هەر ئەوەیە کە ئەمەیان نرخی بەرز بوو بیکڕین باشە یاخود نەخێر ئەبێ ئێمە بزانین لە ڕووی quality و لە ڕووی ئەو مادەی تیای بەکارهاتووە لە ڕووی ئەوەی کە چۆن بەیەکەوەن دنراوە ئایا دا چەند ئەتوانێ ئەم تەنکیە لە ماڵەکەتا بەکار بێنین لێی دیاری کراوە بۆ ماوەی چەند ساڵ ئەم تەنکیە ئەتوانێ بەرگە بگرێ یاخود هەر بەکاری بێنە و دوای ئەتوانی checking ی بۆ بکەی من ئەمەوێ وردەکاریمان بێتە سەرەوە. لە ڕاستیا تەنکی لە زۆر وڵات دروست دەکرێ و مەجموعە شەرت و شروت و قەوانین و certificate هەیە کە تەعمیم کراوە و بە پێی ستاندەراتی NFPA ئەمریکی و زائیدەن مەجموعەیە کۆدا کۆدی بەریتانی ئەوانەی کە ئێمە زیاتر لە عێراقا لەسەری ڕۆین چونکە ئێمە لە وەزارەتی تەختیتەوە مەجموعەیە تەعلیمات هاتووە بۆ مەجالی ئەم غازە کە لە ساڵی 1987 بۆ 89 ئەمانە لە کاتی خۆیان لە حکوومەتی عێراقیا تەسبیت کراوە مواسەفاتی تەنکی و سیستمی بڵێین مواریدی نەوتی چ لەبەر ئێمە وڵاتێکی نەوتین ئەم شتانە خۆشبەختانە بۆ ئێمە دیاری کراوە تەنکی جاران لە دەرەوە زۆرە هات و زۆری لە ئیتالیا لە ئەڵمانیا لە وڵاتە ئەوروپیەکان زۆر ڕەغبەتی لەسەر بوو و quality شیان ئەگەر بە ڕێگە قانونیەکە هاتبێت و لە شەریکات و لە معاملی ڕێگە پێدراوی خۆیەوە هاتبێ و تازە بووبێ هیچ موشکیلێکی نەبوو بەڵام چاودێریشی لەسەر بێ ئەوە چاودێریش بێ ئەگەر کە لەسەر بە quality control ی ئێرە هاتبێت و چەکرابێتەوە بەڵام. ئیشەکە تۆزێ گۆڕا لە دوای ئەوەوە کە ڕەغبەت کەوتە سەر مەوزوعی تەنکی، مونافەسەی سعر هاتە کایەوە، تەنکی refresh ە هاتە ناو کوردستانەوە. تەنکی هەبوو ئێمە پێڵێن ڕزیوە یان خوراوە یان چونکە ئەو تەنکیە بێ ئەستوریەکی دیاریکراو بەلانی کەمەوە شەش ملیم کەمتر نەبێ ئەگەر زیاتر بێ باشتر plate ەکەی کە چونکە plate ێکی تەختە خڕەکرێتەوە و لەحیم ئەکرێت و دروست ئەکرێت تەنکی بە عادەتی ئەبێ plate ەکەی بە پێی مواسەفاتانە بێ کە دیاری کراوە یانی من تەنکیم بینیوە فەحس کراوە 1.8 ملیم بووە لە جیاتی ئەوی شەش بێ ئەوەنەی لێ ڕۆشتووە ئەمەنە عومری بەسەر بەسەر چووە ئەمەنە مەشاکیلی هەبووە هاتووە بۆیاخێ کراوە لێرە خەڵک بە نەشارەزایی کڕیوێتی تەنکی بەلانی کەمەوە لە دوای دوانزە ساڵەوە ئەبێ بڕۆی re-certificate ی بکەیتەوە یانی ئەمڕۆ تەنکیەکە کڕی تا دوانزە ساڵ دوای ئەوە تۆ ئەبێ بڕۆی جیهەتێکی موختەس بێنی بۆت چەکاتەوە بۆت فەحس کا بزانێ ئەم تەنکیە موشکیلەی نەبووە زەرەری پێ نەگەشتووە لە خیرالی ئەم دوانزە ساڵەی لای توێ چونکە ئێمە تەبیعەکەشمان تۆزێ جیاوازە یعنی ئێمە لە چەند ساڵی ڕابردووان ناقص 14 لە ناو سلێمانیا بینیمان باسی شاخەکان و دەرەوە ناکەین هەتاوەکو نزیکی 45 بینەوە یعنی فەرقی دەرەجەی حرارەتی ئێمە بە نزیکەی 50 دەرەجە ڕوئەیا ئیتر ئەمە تەمەدد و تەقەڵوسەکانی کشان و چوونەوە یەک ڕوئە تەنکیش plate ە و تەنکی مەفروزە بە مەجموعەیە test یشا بێتە دەرەوە visual test ی پێوترێ ultrasonic test ی پێوترێ و فەحسی X-ray هەیە بۆ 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 ئەو joint ی لەحیمەی کە تۆ لەحیمەکەی پێکەی ئەمانە هەموو لە شەری لە ناو ئەو مەعمەلە ئەکرێ کە کە تەنکیەکە دروستەکە بەبێ ئەوەی تۆ کڕیار ئاگات لی بێ ئەم شتانە ئەمانە هەمووی ئەبێ بۆی کرابێ و هەموو ڕێگەکانی دروستکردنی تەنکی بە بۆ ڕێگە نیزامیە ڕۆشتبێ و دوایی شەهادەیەکی وەرگرتبێ ئەو شەریکەیە شۆی شەریکەی بڵێن certificate ی خاصی ISO ی 9001 یان هەیە ئەو شەریکاتانە و name plate و و ساڵی دەرچوون و ئەمانە وەکو شانسی سیارە یا ئالیاتی گەورە مەوعیدی دروستکردن و شوێنی دەرچوون و ئەمانە هەموو خرێتە سەر ئەو تەنکیە یانی ئەمە مەحسوبە لەسەر ئەو مەعمەلی یەتە دەرەوە لێی و ئێستا خۆشبەختانە لە ناوخۆیا چەند مەعمەلێکی زۆر باشمان هەیە کە چەند ساڵێکە ئیشەکەن و خەڵک زۆر ئیسفادەی لێ کردوون. هەموو ئەو زانیاریانەی کە باست کرد تا چەند کڕیاری ئێمە هۆشداریان هەیە بەرامبەر بەو زانیاریانە لە کاتێکا کە ئەیانەوێ ئەم سیستمە بۆ ماڵەکەی خۆیان دابنێن بە تایبەتی لە کاتی کڕینی تانکیەکە؟ وەڵاهی بە عام ئێستا چونکە نەوعێک لە نەوعەکان خەڵک ناڵێم لە دوای ئەو حادیسەیەوە زۆر چاو کراوەتر بووە تەسەور ئەکەم خەڵک نەتوانێت نەیەوێ بە هیچ شێوەیەک خۆی با لە تەنکیەک یان چونکە ئەو ستافانەشی کە ئیشەکەن ئەو شەریکاتانەی ئیشەکەن بۆ نەسب بۆ بۆ installation ی ئەو سیستمانە ئەگەر تەنکیەکە مەقبول نەبێ بە کابرا کڕیبێتیشی ئێمە یانی خۆمان ئەڵێین ئەم تەنکیە وا باشترە ئەمە نەبێ بڕۆ بۆ فڵان شوێن یانی تەوجیهی خەڵک ئەکرێ ئێمە دوور و نزیک هەموومان ئیشمان لەسەرەوە کردووە چونکە لە ئەخیرا ئەوەی کە بۆت نەسبەکە مەسولیەت ئەکەوێتە سەر شانی ڕاستە. لەبەرئەوە ئەگەر مەوادەکە یان بڵێین ئەو تەنکیەی کە کڕیوێتی ئەوە نەبێ یان ئەوە مەقبول نەبێ بەڕاستی ئەبێ شەریکات هەموو ساحێب ماڵ و ساحێب شوێنەکان ئاگادار کا لەبەری مەسولیەتەکە کەوێتە سەر شانی. ئەو ڕێژەی گازە پێویستە چەند بێ لە تانکیەکانا هەبێ لە بەپێی وەرزەکان؟ 80 بۆ 85 زیاتری تێنەکەیت. لە هەموو وەرزەکانا؟ کەمتریش بێ باشتر لە هاوینا بیزەبت. لە سا 80 بۆ 85 یانی ئەگەر کەمتریش بێ باشتر چونکە بوخارێک دروست دەکا و زەختێک زیاتر بێ وا باشترە. باشە کاک کاروان زۆر جار ئەم سیستەمە ئەگەر تۆ بۆ ماڵێک دای بنێی ئەڵێی چەند ژوورێکی کەم هەیە یاخود بەشێکی کەمی ڕۆژانە بەکارێنم بەڵام ئەم سیستەمە گەر بێیتە ڕێستۆرانتێکەوە جیاوازترە بێیتە هوتێلێکەوە جیاوازترە لەوانەیە ئەمە زەختەکە زۆرتر بێ و وە بگرە لەوانەیە لە باتی تەنکیەک دوو تەنکی یان چەند تەنکیەک دابنێ ئێوە وەکو ئەندازیارێکی میکانیکی ئەمە ئەم سیستەمانە ئەبێ چۆن چاودێری بکرێت چونکە بەڕاستی زۆر جار لە وڵاتانی ئەوروپا کە زۆر سیستەم دانرێت بە تایبەتی بۆ کۆمەڵێ لەو بینا باڵەخانە گەورانەیە ئەگەر ئەو کەسەی کە خاوەنی باڵەخانەکەشە خۆشی ئاگاداری سیستەمەکە نەبێ کەسانێکن بۆتە ئیشیان یانی کاک کاروان ئەندازیارە یانی کاک کاروان دەفتەرێکی لایە یاخود کۆمپیوتەرەکەی خۆی لایە. ئەمەنەی ئەمەنە بەروارە بێ سەردانی ئەم شوێنە کات چێک بکاتەوە بزانێ شتەکان وەکو خۆی مەزبوتە و هەموو شتەکان بە دوارە بەڵام لای داخەوە لای خۆمان زۆر جاڵی کێشەی نیە من بۆچی خەڵک بێنم سەیری بکا تا چەند ئەمانە گۆڕانکاری هەیە لە ڕێگەی دانانی سیستەمەکەوە و چاودێریەکان ئەبێت چەند چڕتر بکرێتەوە لەو شوێنانەی کە ڕۆژانە زەختێکی زۆرتری لەسەرە. لە مەشروعە گەورەکانا من لە کۆمەڵێ مەشروعە لەو پێش ئیشم کردووە ستافێکی تایبەتمەندی میکانیک دائەنرێت بۆ ئیش پێکردن و صیانە و موراقەبەکردنی ئەم سیستمانە بە مستەمڕی. یانی هەیە ئەو شتە. لە مەشروعە گەورەکانا. باشە. و پێویستیشە. زۆر زۆر ئێستا مەشروعێکی وەکو شاری جوان گراند میلینیۆم بۆ مەشروعێکی وەکو هۆتێل ڕۆتانە ئەم مەشروعە گەورانە تەنکیەکانیان زۆر گەورەیە. ڕاستە. و ئەوەی ئەوان تەنکیشیان نابرێتە سەربان یانی تۆ tower ێکی گەورەیە 200 مەتر بەرزە خۆ تۆ تەنکی نابیتە سەربان مجموعەی ڕێکار هەیە بە سیستمێکی جیاتر لە ماڵان ئەکرێت چونکە ئێمە خۆی ئەسڵی مەوزوعی نەسب کردنی تەنکی دوو ڕێگەمان هەیە یەکێکیان لە ژێر ئەرزایە ینی چاڵێکی بۆ هەڵەکەنی حەوزێکی بۆکەی بە shear wall و کۆنکریت ینی حەوزێک وەکو وایە مەزبەحێکی گەورە من حەزەکەم بە زمانی خەڵک ڕێک بە واقعی حەزەکەین حەوزێکی بۆ دروست ئەکرێ وەکو مەزبەحێکی زۆر زۆر quality بەرز و قاعیدەیەکی گەورەی کۆنکریتی هەیە ئەم تەنکی لەسەر دائەنرێ بە لمێکی تایبەت بە خۆڵێکی تایبەت پڕ ئەکرێتەوە دفنەکرێ با بڵێین بەس سەر و کەللەی تەنکیەکە دیارە یانی ئەخرێتە حەدیقەیەکەوە لە شوێنێکە لە حەوشەیەکی گەورە لەناو لەناو مەشروعەکە بەس accessory و valve و ئەو قفڵ و شتانە دیارە لەگەڵ تەنفیز و ئەوانەی کە ئەچێ بۆ ناو بیناکە باقیاتی دفنە. بەڵێ. ئەمە وەکو مەشروعە گەورەکان و ستافێکی تایبەت ئەمانە ئەبا بەڕێوە و لە کاتی نەسب کردنەکەشیا شەریکاتی موختەس هاتووە بۆ نەسب کردنی کە هەموویان license ی خاصی شەریکاتی LPG ن و مەسولن لەوەی کە ئەم ئەم ئیشە بکرێ و certificate ی خاصی خۆیان هەیە کە و کە ئەم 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 ئیشیان بڵێین تەسلیم بە ساحێب مەشروعەکە کردووە یانی لە سەلاحیەتی ساحێب مەشروع ئەوانە دەرەچێ و ئیشە ئەبێ وا بکەیت یانی لەوە زیاترت نییە یانی rule ی خۆی هەیە ئەبێ ئەم شوێنە ئەوەنە دوور بێ لە بیناکەتەوە ئەبێ ئەم کۆ دیوارە کۆنکریتە ئەوەنە بەرز بێ ئەبێ ئاوا تەختەی کەی ئەبێ ئاوا ساڵانە چێکی کەیتەوە ئەبێ ستافەکەت ئاوا مراقەبەی بکا ئەمانە هەموو هەیە. زۆر باشە. زۆر باشە لەگەڵ ئەوەی لە دوای ئەو ڕووداوەی کە لە شاری سلێمانیا ڕوویدا لەوانەیە زۆر ماڵمان هەبووبێت کە ئەو سیستمەشی هەبووبێ بەڵام لە دوای ئەوە ترساوە ئیشی پێ نەکردووە من خۆم چەندین کەس ئەناسم لەوەی کە سیستمەکەی لە دوای ئەوە نەیوێراوە تەنانەت کاریشی پێ بکات ئەتوانین بڵێین ئەگەر بە شێوازێکی دروست بە شێوازێکی quality زۆر باش دروست کرابێت هیچ مەترسیەکی نیە ئەم سیستمە؟ خۆی ئەم سیستمە نا وەکو مەترسی مەترسی نیە بەڵام نابێ ئیهمال بکرێ یانی بەڕاستی ئێمە زۆر جار لەو خەڵکەین شتێک ئەکڕین ئیتر بە مەزبوتی دایەنین و ناچین بەلایە. کەرەستەی میکانیک و کارەبا ئەم دوانە سیانەیان ئەوێ. یانی تۆ چۆن جاران زۆپایەک هەبوو هەموو ساڵێ پێش ئەوەی کە دەست بکەی بە سەرما و بڵێین دنیا سارد ببێ خەڵکە چوو پڵیتەی ئەگۆڕی و پاکی ئەکردەوە حازری ئەکرد یانی شتێکی زۆر زۆر بەسیت بوو ئەبوو بیکەی. تۆ شەبەکەیەکی ئاوا گەورە دانی لە ماڵەکەتا ناکرێ داینێیت و وازی لێ بێنی. چێککردنەوەکەی لە هەمووی موهیمترە و زائیدەن ئەوە gas detector ێک هەیە کە لە ناو ماڵا دائەنرێ ئەم gas detector ە sensor ە لە مستەوایەکی نزمی ماڵەکە دائەنرێ لەبەروی غاز ئەگەر لێچوون هەبێ لە بەشی خوارەوەی ماڵا کۆ ئەبێتەوە ئەمە زۆربەی کات کەس حسابی بۆ نەکردبوو لەوە پێش ئەسوتا ئیشی ناکرد هەر لێچوونێک هەبێت هەر لێچوونێک هەبێت ئەم detector ە هەستی پێ بکا ئەلارمێک لیات و قفڵی ڕەئیسی غازی ماڵەکە ئەگرێتەوە کە بەی شێوە ناڵێ غازی زیاتر بێ بۆ ماڵەکە کۆ بێتەوە. بەڵێ. ئەمە لەو پێش خەڵک یەک جار کڕیوێتی ئەمە معەڕەزە لە ساڵێکا لەبەری کارەبامان زۆر یەت و ئەبڕێ و ڤۆڵتێمان مەزبووت نییە لەوانەیە لە ساڵێکا تۆ جارێ دوو جار ئەو جیهازەت بسووتێ گەورەترین موهیمترین شت بۆ ماڵ کە چەکی چەکی سیستمی غازەکەی بکاتەوە ئەگەر بتوانێ هەر چەرخێ بەس غازەکەی بکاتەوە نەیکا بە ئاگر بیخاتە نزیکی ئەو detector ە کە ئەمە هەموو کەسێک پێ ئەکرێ فەترە نا فەترەیەک کابانی ماڵ یا پیاوی ماڵەکە نزیکی ئەو sensor ەی بکاتەوە بزانێ ئەمە لێ ئەیات ئیشەکا گڵۆپەکەی داگرساوە غازی قەتع کردوە یا قەتعی نەکردوە ئەوە ئیشی کرد یەعنی تۆ ماڵەکەت ئەمانە. لێچوون هەبوو ماڵەکەت ئەمە غازەکەی بۆ گرتوویتەتەوە ئێمە بەڕاستی ئێمە ئەوانە تۆزێ. زانیاریمان کەم بوو لەسەری یانی خەڵکی ئێمە زانیاری کەم بوو دای ئەنا هەبوو دە ساڵ بوو کڕی بوو ئاگای لێ نەماوە ئیشەکا ئیش ناکا سوتاوە نەسوتاوە ئیشی ناکرد غازیش لێی بچوایە لە ماڵەکە پێی نازانی ئەو موشکیلەیە زیاتر ئەوانە متابعە بکەی بەڕاستی ئەو ختورەتەی نیە سیستمی غاز. زۆر باشە کاک کاروان با باسێکی پلەکانی گەرما بکەین بە تایبەتی لە هەرێمی کوردستان یانی لە پارێزگاکانا گۆڕانکاریەکی یانی ئەوە نیە بڵێ گۆڕانکاریەکی کەمە ئێستا کە تر ڕوینە مانگی شەش و حەوتەوە بە تایبەتی لە پارێزگای هەولێر پلەکانی گەرما زۆر زۆر بەرز دەبێتەوە لە کەرکوک بە هەمان شێوە. بۆ نمونە لە سلێمانی لە بەرۆی ناوچەی شاخاویمان هەیە لەوانەیە پلەکان باشتر بێت. لە دهۆک بە هەمان شێوە. بەڵام ئێستا بۆ نمونە بڵێ لە پێنجوێن کە شوێنەکە کوێستانیە لەوانەیە پلەکان نزمتر بێ. چۆن بتوانین ئەم تەنکیانە هەرچەنە ئیتاڵی بێت، هەرچەنە کوالێتی باش بێ، هەرچەندە شەریکاتی باش بێت، هەرچەندە بتوانی بە شێوازێکی باش بڵێی هەموو شتەکانم مەزبوتە، بەڵام ئەبێ ڕەچاوی کۆمەڵە شت بکەیت یانی خۆمان بۆ نمونە لە پارێزگای دهۆک تۆ ئەم بەرمیلە لەناو سەربانا دایەنێی تا چەند گرنگە لە تەلی کارەباوە دوور بێت تا چەند گرنگە cover ی بۆ بکەین یاخو کەپری تایبەت بە خۆی هەبێ و یەکێ لە هاوڕێکانم پێی وتم باوەڕ پێ بکە دراوسێمانەی بەتانی پێیەوە یانی ئایا ئەمانە ڕێگایەکی باشن؟ پێم خۆشە تۆ وردەکاریمان بەیتێ لەسەر ئەو وە شوێنی دانانەکەشی زۆر کەسیش هەیە ناچارە شوێنی هەڵکەوتوی ماڵەکەی وایە یانی ئەم هەموو وایەرەش ڕۆشتوی لە کوێ داینێ ڕاستە. شوێنی نیشی نیە وەکو تۆی ڵێ دفنی بکات بەڵێ. بەڵام ئەبێ چی بکات پێمان خۆشە زانیاریمان بەیتێ لەسەر ئەوە. تەنکی بۆ ماڵان زۆر بەی زۆری ئەتوان بڵێم 95% ی لە سەربان دانرێ شوێنی کەی نیە ماڵە ئیجبارە لە سەربان داینێ سەربان ئەبێ یانی ئەو شوێنەی تەنکیەکەی تیا دانی ئاسان پێی بگەیت لە حاڵەتی موشکیلەیەکە ئاسان پێی بگەی یانی نەیخەیتە شوێنێکەوە هیچ نەیگاتێ عادەتەن ئێمە چین شت حەسرەکەین ئەبێ شوێنێک بێ پێ وترێ accessible بێ یانی خەڵک بتوانێ وەستا خەڵک بتوانێ بگاتە بەردەمی باشە هەتا ئەکرێ لە مەسدەری پێی بە عەرەبی ئەڵێن سریع الاشتعال یان ئەو مەسدەرانەی کە زوو گڕ ئەگرن بوتڵی ئۆکسجین و خەڵک هەیە ئەچێ نەوت خەزنەکا لە سەربان و دەبە بەنزین ئەکڕێ تەنکیە بەنزینیە لە سەربان زۆر جار سەربان ئێمە وەکو store بەکارێنین هەوڵ بەی ئەو سەربانەت ئەوەنەی شت تیا نەبێ کە خطورەت دروست کا بۆی چونکە ئەو تەنکیە خۆی بە تەنیا هیچی لێ نایە بەس تۆ سەیرەکەی ماڵی وا هەیە هەرچی شتێتی بردوێتی لە سەربانەکە دایناوە یا نزیکی ئەو ئەمانە زۆر مهمە کە چواردەورێکی چۆڵ و پێی بگەیت مەزدەری کارەبا ئەو کارەبایشی لێوەی نزیکە ئەبێ لەو type ە بێ کە پێوترێ fire rated ئەو cable و wire و شتانی کە ئەگات هەنێک جۆری تایبەت هەیە لە پلاک و لە بابەتی کارەبایی پێوترێ fire rate تەحەمولی کە ئاگری هەیە ناسووتێت و یارمەتی سووتانیش نایە هەوڵ بەی ئەو شتانی کە نزیکیەوەن لەو تایبەت لەو تایبەتمەندی هەبێ زائیدەن ئەوە بخرێتە سەر قاعیدەیەک و زائیدەن ئەوە کەپرەکە زۆر مهمە وجودی هەبێ بۆ ئەو شوێنانی زۆر زۆر گەرمن. بە چاودێری بەرگری شارستانی و جیهەی موختەس یا شەریکاتی موختەس پێی وترێ مڕەشاتی هەوا یان بڵێین نۆز مڕەشاتی ئاو یان نۆزڵی ئاو لە دەرەجاتی زۆر بەرزی گەرمایە کە لە هاوینا ڕوو ئەیا تەنکیەکە ڕۆژانە ئەبێ سارد بکرێتەوە ئاوی پیا بکرێ شوێن هەیە تەنکیەکەی ئەبێ ساردی کەیتەوە و تەسەورەکەم کەلارێکێک بێ لەو شوێنانە تەسەورەکەم پێویستی پێی بێت. زۆر باشە لەگەڵ ئەوەیا هەندێ جار هەیە کە ئەو تەنکیانە کێشەیان تێ ئەکەوێ پێویستە ئەو گازەی ناوی بەتاڵ بکرێتەوە شێوازە دروستەکەی بەتاڵ کردنەوەی ئەو گازەی ناو تەنکیەکان ئەبێ چۆن بێت؟ شێوازە دروستەکە ئەبێت لەگەڵ تەڕەفێکا کە غازەکەت بۆێنێ ئەو غازەکە تەفریغ بکە و زائیدەن یەک حاڵەتیش هەیە لە بوونی تەنکی بەتاڵە کاتی وا تۆ قفلێکت تێک چووە تەنکیەکە بەتاڵ بۆتەوە تیا نەماوە یا هەمووی بەکار هێناوە ئیهمالێ کردووە نابێ بهێڵی تەنکی بەتاڵ هەوای تێبچێ لەبەری نیسبەیەک غاز هەر ماوەتەوە بوخارێک دروستەکە ئیحتیمالی زەرەردانی هەیە یانی تەنکی بەتاڵ خۆشی بە تەنیا نابێت بە نامەزبوتی بەجێ بێڵی لە سەربان. واتە بێ قفڵەکەش ئاگاداری بین لەوەی کە تێکنەچێت بۆ ئەوەی کە بزانین تەنکیەکە چەنێ غازی تیایە بەتاڵە یاخود غازی تیایە زۆر سوپاس. ئێمە دەست خۆشیت لێ ئەکەین سوپاس بۆ تۆ کاک کاروان هیوادارین کە هەموو ئەو ماڵانەی کە ئەم سیستەمەیان هەیە بەردەوام وەکو وەی کاک کاروانی ڵێت ئەبێ. ئیهمالی نەکەی چاودێریت هەبێ لەسەری وە کەسی شارەزا بتوانێ checking ت بۆ بکا یاخود بە شێوازێکی باش ئاگادار بێ کە لە ڕووی تەنکیەکەوە لە ڕووی بۆریەکانەوە لە ڕووی ئەوەی گەر بۆنێک هات یاخود کەموکوڕیەک هەبوو بتوانن بە باشی چاودێری بکەن.